گایکی گەورە و کنەتەوەیەکی کورد زۆر مشکلاتێکی تایبەتی خۆمان هەیە ئەو بە لەناو شۆڕشدا لە خەبات بەرخۆدانە یەکێتی ژینانی دیموکراتی کوردستانی ئیران بەردەوام درێژە و شان بشانی خەبەتکارانی دیکە بەردەوامە بۆ خەبات و بەرخۆدان بۆ مافی ڕزگاری نەتەوەکەی خۆی مەسەلەی ناسین خۆی ناسین زۆر جارا هەندێک مشکلاتی دیکە دێنیتە پێشی مەسەلەی ئەوە کە ئەندامێک لە کۆمەلگای گشتی باوەری بخۆی نەبی بە هەندێک ئەو مشکلاتێکی تایبەتی کە لەناو کۆمەلگادا دێتە پێشێ بەرەو خۆکوشتن بەرەو هەندێکی دیاردەی دیکە دەچی لە ناو یەکێتی ژینانی دیموکراتی کوردستانی ئیرانیدا بە چه شیوەیەکی بەربەرەکانی دەگەل ئەو شیوە فکریەتە بۆ ئەوە کە ئەو حالەتی خەمۆکی بوون یا ئەوەی کە دیپراسیۆن بوون لەناو ئەندامێکیدا سازبی چ شیوەکارێکی لەوبەرەوە دەکات ئێمە پرسیارەکە زۆر هەڵدەگری بەداخەوە کۆمەلگایەکەمان ئەوەی ئەو سیستمە کە من ئیشارەم پێکرد سیستمەکە وای لێ کردوویە هەتا زۆر چەلان قانونەکەوە سیستمەکە وای لێ کردو پیاو سالاری هەبی وەختێک پیاو سالاری هەبوو خود بە خود ئەو پیاوە ئیحساسی وەی دەکا کە بەڵێ من باس لە جمع دەکەم باز لە تعداد نەفەرێک ناکەم بە جەمع قسە دەکەم وار لێ دەکا کە ئەو ژنە هەمیشە ئیحساسی زعیفبوون دەخۆیدا دەکا بە تایبەتی ئەو خوشکانەی کە بۆ لای خۆکوژی دەچێن خۆسوتاندن دەچێن نائومیدن لە ژیاندا ئەوەیە هیچ پەنایەکیان نییە ئەوەنێ ئەرزت دەکەم هیچ پەنایەکیان نییە هیچ جێگایەکی ژنە ڕووی تێ بکەن ئێمە وەک یەکێتی ژنان تا ئەو جێی پێمان بکرێ هەردووک لە بانگ دەکەین ئەگەر شتێکی وا شرایتێکی وا هاتە پێشێ هەم پیاوەکە هەم ژنەکە بانگیان دەکەین و قسەیان دەگەڵ دەکەین بۆەوەی کە بە قەناعەتیان بگەێنین بزانین گرێیەکە دەچێدایە کە ڕێچارەی بۆ ببینینەوە کە مشکلەکان کەمتر بکەنەوە لە یەکیان نووسی یەکێتی ژنان دەتوانێت ببێتە پایگاهێک بوو ئەو کەسانەی کە مشکلیان هەیە لە ناو خانوادەی خۆیدا لە ناو مالبەتی خۆیدا نەتوانی بەردەوام بێ لە نێو یەکێتی ژناندا مەنزوورەت پێم وانییە ئەوە بی وای لێ بێ ئێمە ونیە دەڵام ئەمە دەتوانین مەسەلەن بانگیان دەکەین هەردوو تەرەف بانگ دەکەین قسەیان دەگەڵ دەکەین نەزەریان وەردەگرین سەعی دەکەین کە حتا بەخۆشیەوە من دەڵام یەکێتی ژنان توانی ویتی مەسەلەن حتا لە نیو خۆدا ئەو مشکلانیان هەیە پەنا بۆ ئێمە دێنن ئێمە دەڵێن ئەو مشکلەمان هەیە ئەومان هەیە بەخۆشیەوە ئێمە توانیمانە زۆر چەلان پێشی ئەو خۆکوژی خۆکوشتنانە یا خۆسوتاندنانە بگرین زۆر توانیمان کە کاری بۆ بکەین و چالاکیشمان هەبوو لەوبارەیەوەدا منەوەخم بەخێراتەوە دەکەم کاک میران دەستخۆش بۆ بەرنامەکەت دیارە من یەک دوو تەوەەر هەیە و دواتریش پێشنیارەکەم بۆ جەنابەتەی بۆ بەرنامەکەت ئەو بابەتەی بازهێرۆ باسی کرد ئەو ئەوەی کێچێتی ژنان دەیەوێت چ بکا بۆ ئەوەی ئەمە لە پێش دەدەوێت بڵێین سەرکەوتنی هەر کۆمەلگایەک ڕۆشنبیری ئەو کۆمەلگایە ڕۆشنبیربوونی ئەو کۆمەلگایە تۆ سەیرکە لە ئەو دەوڵەتانەی کە دیکتاتۆرن ئەو نتەوانی کەتییان دەدە چەوسێنەوە هەموویە هەر کەس میکانیزمێکی بەکارێنەوە بۆی بچە چەوسانەوەکەی دەست پێ بکە ئەوە ئێمەش وەکو نەتەوەی کورد یعنی وەکو نەتەوە پێشدا بە ناوی ئیسلام و کۆماری ئیسلامی هاتووە چەوسانەوەی گەلی کوردی دەست پێ کردووە بە ناوی ئیسلام و حکومەتێک بە ناوی ئیسلامەوە ژنانیش لەو ناوەدا کە بەشی زۆری مافەکانیان تێدا خوراوە زیاتر لە یعنی دەکرێت بڵێین دوو جار مافیان خوراوە چونکە ئەتوو دەبێ خەبات بکەی لەگەڵ ئەو کولتورێکە بەسەر نازڵ کراوە و خەبات بکەی بۆ مافی نەتەواتی خۆشت ڕەنگە تا چەند ساڵێک پێشێستا کە خەڵک ڕۆشنبیری کەم بوو ڕەنگە ئەو شتەی بۆ چوبێتە سەری وەکو کۆماری ئیسلامی ئێران بەڵام ئێستا دەبینی بەخۆشیەوە لە ناو هەموو نەتەوەی کورددا ئەوە ئیشارە بۆ بکەین لە ناو ژناندا ڕۆشنبیری یەکجار زۆر بووە خەڵک تێدەگا تەکنۆلۆژیا پێشکەوتوو بووە شت دەبین شت دەبیستن یانی ئەو مۆزوعە بەربڵاو بووە یەکێتی ژنانی ژریانی لەو پەیوەندیدا کە کەسێک کێشەیەکی هەبێ لە ڕێگای پەیوەندیدا هەر پەیوەندیەکی بێ پەیوەندی تەشکیلاتی بێ هەر مۆزوعێک بێ یا ڕۆشنبیرکردنی زیاتری ئەوان لە ڕێگای ڕاگەیاندنەکانە وەکو گۆڤارەکە گۆڤار و مساحەبە تەلەڤیزیۆنەکان و شتانە دەکرێت لەو ڕێگایانەوە ڕێنوینان بکرێت کە ئەو
کار حلاینا کن به نظری من اویک کل استنگ کانی سرکوتنی رخناوی چتیجنان من ک جنم دمه ما فدس بینم دم رخراو ک تک ددم پنا بخو کشتن دبم او چاره سر نیه به نظر به قناعت من ابزارم گوتنی کی دیکه سبارت به خودسوزی جنان به گشتی خودکشی جنان چون سری رادی طلاق حالتنی کچانی تمنی کم لماله و اوان همو بناغی همو یعن مشکلاتی عبوریه ایوه دفنمون اما باسکل کوماری اسلامی بین در و باسی هندک باسی کمالاتی جنان و خودسوزی بکن بلان بداخوا همو گرفتکانی جنان گرید راو به کوماری اسلامی گرید راو به یاساکانی نتوانین جیاب کن لیکتر کمال اسلامی دنیا عالم حمود ازانی چیه یک اکلا و ضربه هر گوره کل کمال گادنهای مشکلی او برخوردی تندی دگل جنان بیا قصال سر او دنیا او بحثا زور کرو اهیر خانمش لدسپکت باز کرد هز کم وقت دیوان ایگل هنده کروا بچنه نو مشکلاتی خو من وقت یکیتی جنان دموکرات کردستان ایران بو او مشکلاتی که هیا و همو مشکلاتی مسئله جن حلتان کردوا ما فی جن به توایی جی خوی گرتوا هیچ مشکلی که دی کنی مشکلات کانی که لسر ریگانه چینه هر وا ارستان دکم مشکلات کن لیک گرید راون است با فرزن هر وصل خودسوزی اوا دفرمون دبیب چه بناغی مشکل کی بزنی دلیل کی چیه دلیلی اوا که جنک جسی خوی ده هیوی لبین بره چیه اگر لبار روحیه و لبار روانیه و لب کلیه و شتک زور بوده که وحشت نکیه که تو بید لجسی خود ضرر لجسی خود بده چی هانی او جنی داو که او دست بو کاره برد دبی لوانه بکولینه و امش اگر بجه رو جان اشاری پیگرد وقتی شتی که وار پیش دی بس لگل بنمالکه بس تکری و دچین بناغی مشکله که گرفته که و لیویر دبی کانی لو شونی که دکوله تاو مشکی بکی او مشکلاتش هر وایه و هر وایه که اشارم کد بده خواه گرید راون و حموشی دیگری تا کمال اسلامی چون که امال لیر کمالگای کمانیه که بمانهوی مشکلاتی جنان حل بکن همو جنکانی حزب دموکرات کردستانی ایران و اندامان یکیتی جنان همویان لحال مبارزه دن کمالگای کی نخوش و مشکل من لیر نیه اما با دهاتوی ایران کرده کن اما با کمالگای کی آزاد لکردستان لدهاتو کرده کن برنامه پیروی اما لو مسیر داده رو بویا اما فقط دتوانی رون کردن ولی او برای دبدن جنانی ایران دستیم به اما نگات باشه وی که برینگ ایوا بسیده کن. بالام دتوانی لبار ل رجای تشکیلات و ل رجای رسانه است زور یکی جنان هیتی گواری جنان من هی سایتی جنان من هی برنامه رادیویی جنان من هی که لو رجای و دتوانی تماس لگر یکی جنان کن یکی جنان دتوانی رنیونیم کرد اگر پی بکره مشکل که آن حل بکد بایه اویستم اوی اشاره کم که اوی که ایواده فرمویی که جنان چی دتوانه با او جنان بکد اما دسترسی که مستقیم من به جنانی ایران بده خوانیه لیرش کمالگای که وانوانیه که من هایی کاری که واب کهیم لیکات منظور که ما بده خوابیم خوش بزرگتر بردوان و بلام هزده کم حل دست پیکی و هر کس باسی یک اکلاو مشکلاتی که بخوی دیبینی مشکلاتی لسر رکاب و مسئله ما فی جنه من دمه لسر زیاتر و پرسی پیشوت اشاره کم به مسئله کمالایتی کنی جنان پرسی کمالایتی جنان پرسی که زور کرنگو براسی پرکیشه اوش کوتوه تسر او سیستمی که او کمالگای و شیوی برگوبری او سیستمی که جنانی هر نتوی اگه هر ولایتی که تیدا دجی بای به نظر من یکم شد که جنان امیدیان به جیان نامینیان برو خودکشی خوزو تندن دتن پیش هموش لی نبونی استی هوشیاری و زنیاری او تاکه لهمو بارکن دا و به شیوه گوالی دینا توان ازال به بسر کشکانی جیان و کشک تایبتی کنی خواهند دو هم نبونی سیستمی کی دموکراتیک و نبونی کمالگای بدا خواهد ام اگر ببین بعض لکمالگای خوامن و کمالگای کردواری بگین کمالگای که خوان چند هر چند و کونتوی که شنازی به فرهنگ و کلتوری خو منو دکین بلا دبه لعنه ایجابی کنشی لنظره بگرین تا راده کمالگای که نریتی و سنتیه ام کمالگای نریتی و سنتیه جوایی کردوه که پیاف سالاری حاک